موڵکی گشتی بۆ بەرژەوەندی تایبەت، ئەمە بابەتێکە کە لە هەرێمی کوردستاندا زۆر بەکار ئەهێنرێت لەلایەن کەسانی دەستڕۆشتوو و دەسەڵاتدارەوە بۆ مەرامی تایبەتی خۆیان، زۆرێک لەو ئەرز و زۆرێک لەو موڵکانەی کە هەیە بە شێوازی جیاواز جیاواز پەخشان و تەخشانیەکەن لێرە و لەوێ و ئەگەر ویستیان پڕۆژەیەکی بازرگانی لەسەرەکەنەوە ئەگەر نایانویست ئەوە ئەیەن بە لایەنێکی دیاریکراو و زۆر جار بۆ بانگەشەش بەکاریهێنن کە ئێمە ئێستا لە کاتی بانگەشەی هەڵبژاردنەکانین و دەبینین کە زیاتر لە هەر کاتێکی تر هەندێک پێشێلکاری دەکرێت بە مافی گشتی خەڵک و بە بەرژەوەندیە گشتیەکانی خەڵک لێرە و لەوێ ڕۆژانە چەندین پرۆژەی تایبەت و جیاواز دەکرێتەوە لە کاتێکدا ئەم پرۆژانە چەندین ساڵە وەلانراوە تەنها بۆ بەرچاوی کامێراکانە و بۆ ئەوەی کە بڵێن ئێمە کارێکمان کردو جیاواز لە پێشتر و زۆرێک لەو ناوچانەی کە هەن لە هەرێمی کوردستاندا پەراوێز خراون لە زۆر ڕووەوە لە ڕووی خزمەتگوزارییەوە و تاوەکو ئێستاش ئەو مافە سەرەتاییانەی کە خەڵک پێویستێتی لە ڕووی مووچەوە لە ڕووی دابینکردنی نەوت و ئەو خزمەتگوزاریەکانی کۆڵان و ڕێگاوبان ڕێگاوبانەکان هەمووی بە چاو دەبینرێت و زۆر جار نەک تەنها ئەم بابەتە بەڵکو دەستبراوە بۆ دامودەزگا ڕەسمییەکانیش قوتابخانەکان دایرەکان بەوەی کە ئەو کەسانی کە لەوێ دەوامەکەن بەکارهێنرێن بۆ هێنانیان بۆ بانگەشە و هەڕەشە لێکردنیان زۆر جار بووی کە دەنگ بن بە لایەنێکی دیاری کراو ئەم بابەتانە بە بەرچاوی دەبینرێت و کاریگەری هەیە لەسەر هاوڵاتیان لەسەر کاروباری ڕۆژانەیان جا ئەو پرۆژانش کە ئەکرێتەوە هەمووی لەسەر حسابی هاوڵاتیە ئێمە باس لە ئەم بابەتە دەکەین بۆی کە تا چەندێک لە هەرێمی کوردستان موڵکی گشتی بەکار دەهێنرێت بۆ بەرژەوەندی تایبەت و بە تایبەتیش لە ئیدارەی سۆران کە میوانێکمان هەیە بەڕێز دکتۆر ئەحمەد سۆفی بانگخواز ڕاستەوخۆ لێوە لەگەڵمانە سڵاوی خوات لێبێت کاک دکتۆرم کاتت باش گەر باسێک لە ئیدارەی سۆران بکەین لەوێ خزمەتگوزاریەکان چۆنە و تا چەنێک لای لێکراوەتەوە یان ئەوەتا وەکو هەر ناوچێکی تری کوردستان لە کاتی بانگەشەیە بیر لەو ناوچانە دەکرێتەوە؟ بە ناوی خوای بەخشندەی میهرەبان درود و سەڵاو بۆ سەر گیانی باکی پێغەمبەر صلی اللە علیه وسلم دەست خۆشی لە ئێوەی بەڕێز دەکەم سڵاو و ڕێزم هەیە بۆ بینەران و بیسەرانی تەلەفزیۆنی پەیام کەناڵی پەیام خوای گەورە سەرکەوتوو دنیا و قیامەتتان بکا بەداخەوە بەڵێ سەبارەت بەو پرسیارەی جەنابت دەکەی ئەوڕۆ لە ئیدارەی سۆران بە بۆنەی هاتنی سەرۆکی وەزیران کە سەرۆکی حکومەتە دەبوایە هیچ عیلاقەیەکی بە حیزب و بانگەشەی حیزب نەبوایە سەرۆکایەتی وەزیرانی خۆی کەم شتە کە نابێ بەکار بێ لە بۆ ڕیکلامی حیزبی و کۆکردنەوەی دەنگ بە سەیارەکانی حکومەت و بەو حیمایانەی کە پارە لەو حکومەتە وەردەگری و و هەروەها ئەو شوێنەی کە لێی ڕادەوەستن و و هەروەها ئەو قوتابخانانەی کە وەکو زەمانی سەدامی خەڵکیان پێ کۆناکراوە هەمان بە هەمان شێوە لەسەر هەمان مەنهەج و پرۆگرام خەڵکی پێ کۆکەنەوە و ئەو خەڵکە بەس لەوەی حەشدێکی گەورەیان پێوە دیار بی و حشودێکی زۆر کۆبیتەوە و ڕەشاییەکی زۆر پەیدا بی و بە خەڵکی بڵێن فەرموو ئەگەر دەنگی زۆرمان هێنا ئەو خەڵکەیە دەنگ بە ئێمە دەدا کە وانیە دوای ئەوە بە فەرمانگەکان دەڵێن بە سەیارەی خۆتان ئەنجا سەیارەیان بۆ دەگرن لەسەر حیسابی قوتی ئەو میللەتە بۆ بردنی قوتابیەکان و خەڵک بۆ ئەو شوێنە ئەنجا وەکو جەنابت فەرمووت ئەو مەشاریعانەی کە چەند لە مێژە دەست پێ کراینە و تەواو نەبووینە ئەو پڕۆژانە هی حکومەتن چ پەیوەندیشیان بە حیزبەوە هەیە بۆ حیزبی گەورە دەیکاتە ئیمتیاز و خەڵکی نا ئێمە ئەوەمان کردووە ئەو حکومەت کردویەتی حکومەت بە حیساب دەبی هەموو خەڵک بی ئینجا بە پارەی ئەو خەڵکە دروست کراوە ئینجا بە داهات ئەو داهاتی کە لەو ملەتەی ئەسینن سەرڕای ئەوەی کە ڕۆژ بە ڕۆژ زام و زەریبە لەسەر خەڵک زیاد دەکەن معاشتان پێ نادرێ کەچی وا خۆپیشان دەدەن فەرموو ئەو سەرۆکە هەندە خۆشەویستە و خەڵک دێ حەفلەی بۆ دەکەن و لەوەش عەجایبتر هەموو شەوێ لە سۆران جادایەکە پێ دەڵێن جادای حەریق کە خەڵکەکەی زۆر بێزارن هەموو شەوێ حەفلەیە. لەسەر حسابی داهاتی گشتی و لەسەر حسابی فەرمانگەکان و عەجایبتریش لەوە دوانزەی شەو دەبینی سەیارەی فەرمانگەی کارەبا، سەیارەی شارەوانیم بە چاوی خۆم بینیوە، خەریکی هەڵواسینی پەڕۆ پەڕۆی پیدیکەی و نازانم پەڕۆی زەرد و شتی وان. یەعنی بێجگە لە ڕەسم و شتی وا هی سڕف حیزبی، هی شەخسی لە خزمەتی ئەوانەدەن. باشە دکتۆر لەکەوتی خراپی ئەم جۆرە قۆرخکاری و هەروا بەکارهێنانی موڵکی گشتی و ئەو بابەتانەی کە لە ئێستادا بڵاون و بە چاوی خۆمان دەیبینین لێکەوتە خراپەکانی چین بۆ سەر کۆمەڵگا بۆ ڕای گشتی؟ لێکەوتە خراپەکان ئەوەن کە یەکەم خەڵک هەست بە ناعەدالەتێکی زۆر دەکا ئەو کاتەی مرۆڤ هەستی کرد ناعەدالەتی بەرامبەر دەکرێت ڕق و قینە دروست دەبێ ئیستە خەڵکی ئەو مەنتقەیمە بە عام بۆتە دوو بەش بەشێکی وەکو ئالە فیرعەون خەڵک ڕقیان لێیانە چونکە ئەوان ئێمە بە خزمەتکاری خۆیان حساب دەکەن شەهیدیان لەگەڵ وان هەبی شەهیدی دەرەجە دووە پێی دەڵێنەوە شەهیدی تەزویرە خزمەتیان بکەن باوەڕیان پێ ناکەن بیانکەن بە مدیر یەکسەر جێگرێکی خۆیان لە جێ دادەنێن چونکە باوەڕیان پێ ناکەن یعنی ئەو تەبەقە تەبەقات و چین چین و ڕقە ڕقەبەرایەتی کە ئەوان دروستی کرد لەو منطقەیە بەس 200 ساڵی دیش خلاص نابی لە ساڵی شێست و 63 و ئەوانە هەندێک تەسەڕوفاتیان کردوون ئەو حیزبە حاکمە لە مەنتقەی ئێمە تا ئێستاش کە ئێمە نەوەی ئەوانین ڕقمان لەوانەیە کەوا ئەو شتیان بەرامبەر ئێمە کردووە ئەو خەڵک کردن بە تەبەقاتە ڕق دروست دەکا و پێشنەکەوتنی ئەو مەنتقەیە دروست دەکا یعنی لە زانکۆی کاتێک دەبین لە ناو زانکۆی کە مەسەلەن مساعد ڕەئیس جامیعێک یان سەرۆک زانکۆیەک دەگۆڕدرێ ئەو تەبەقەی دادەنێن ڕاگری کۆلێژێک لادەبان ئیمتیازات نادەن لە بەرزکردنەوەی پلەی زانستی لە بۆ تەبەقەی دووەم یانی ڕقەبەریی وا دروست دەبێ بەیانی دوو بەیانی ئەوانە هەمووی وەکو دوژمن تەماشەیەکدی دەکەن یەکەم واجبی سەرۆک و حکومەت ئەوەیە خەڵک بکە بە برای یەک پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە چۆ ناو مەدینە پێش دروست کردنی مەدینە خەڵکی کرد بە برای یەکتری مزگەوتی دروست کرد ئەمانە دوژمنی مزگەوتن ئەمانە من لێرە 15 ساڵ خزمەتم کردووە حەوت ساڵە لە مزگەوت دەریان کردوم قەت ڕۆژێک شتێکم نەگوتوە کە بێتە مایە ڕق لێبوونەوە بەڵکو تاق یعنی بە جدی ئیشم لەسەرەوەیە کرد لە ناو مزگەوت لە دەرەوەی مزگەوت لە وتارەکەم ڕقابەرایەتی و عەشیرەتگەرایەتی و قەوم قەومایەتی نەمینی و قەبیلە قەبیلایەتی نەمینی کەچی ئەوانە دروستی دەکەنەوە جارێکی دیکە یعنی ئەوانە خەڵکی دەکەن بە تەبەقە تەبەقە سەر بە خۆیان حکومەت و هەموو شت لە خزمەتی وانە تەبەقەکش قێزەون و خەدەم و حەشەم و خزمەتکار و خزمەتگوزار و تا یەکێک تەعین دەبی چاوی دەردێ و تا معاشێک موچەیەکی دەبڕیتەوە دەبێ بە گرێبەست دەیکوژی یەعنی تەنانەت بچی لە نەخۆشخانە هەست بەوەی دەکەی لە دایرەکان هەست بەوەی دەکەی لە فەرمانگەکان یەکێکە هەست بەوەی دەکەی کە خەڵکیان کردوتە دوو تەبەقە لە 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 نەتیجە و لە سەرەنجامی ئەو تەسەڕوفاتانەی کە جەنابت پرسیاری لێ دەکەی. باشە کاک دکتۆر من ئەم بەیانییە هەر پێش ئەوەی کە بێم بۆ دەوام بابەتێکم خوێندەوە باسی لەوە کرد بۆ ئەوەی کە تۆ هەژموونی خۆت دەسەڵاتی خۆت بەسەر کۆمەڵگایەکدا بسەپێنی ئەوە پێویستە دادگاکان بەکاربهێنی هەر کەسێکت ویست بیکەیتە زیندانەوە لەگەڵیشیا ڕای گشتی و ڕاگەیاندن و میدیا بەکاربهێنی بۆ چەواشەکاری پێت وایە ئێستا ئەمە لە هەرێمی کوردستانا دەگوزەرێ؟ سەداسەد دەگوزەرێ لە هەردوو زۆنەکەیا ئەو شتە دەگوزەرێتن یانی ئەمن ئێستا هیچ شوێنێکم نیە بچم بۆی بڵێم کاکە من بە ڕێنمایی لادراوم لە جیاتی بە یاسا لابدرێم کاکە زەریبە لە هەموو دنیای خۆی دەبێ پەرلەمان قەرار لەسەر بدا یاسایەک دەربکا زیاد ببێ لێرە بێ زەریب بێ بێ پەرلەمان و بێ یاسا زەریبە زیادیان کردەوە لەسەر ئەو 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 کەچی بەراورد بە حکومەتی عێراق ئەو زەریبانە چەند جارە کراونەتەوە لە پارەی کارەبا بگرە لە پارەی ئاو بگرە خەریکە نەخۆشخانەکان ئەکەن بە کەرتی تەندرستی تەندروستی ماڵوێرانی بۆ ئەو کەسەی نەخۆشێکی هەبی بچێتە نەخۆشخانە کاری کەرتی تایبەت کە هی خۆیانن و لەگەڵیان شەریک و هاوبەشن یەعنی کارەساتێکی زۆر گەورە لە وڵاتی ڕوودە لە سەرەنجامی ئەو تەسەڕوفاتی ئەوان بەڵێ شوێنێکم نییە بچم پەنای بۆ بم بچم بۆ دادگا. دادگا کێ کێ حاکمەکەی داناوە؟ حاکمە بەڕێزەش دەست و دەست و پەلی بەستراوە ناتوانێ قسە بکا یانی زۆر لە متهەمەکان بە دادوەرەکان دەڵێن زۆر جار لەو لاو لەم لا پێی دەڵێن بەداخەوە بۆ تۆ کە ئاوا قەرار دەدەین جا دادگای عەسکەریان هەیە دادگای نازانم چیان هەیە هەر خوای گەورە دەزانێ ئەو وڵاتە چۆن بەڕێوە دەچێ. دکتۆر ئەحمەد لە قسەکانتەوە ئەوە دەرئەکەوێت کە هۆکاری سەرەکی بوونی بەکارهێنانی موڵکی گشتی هاوڵاتیان بۆ بەرژەوەندی حیزب یاخود بۆ بەرژەوەندی تاکەکەسی و مەبەستی شەخسی ئەوەیە کە یاسا سەروەر نییە و سەرجەم دام و دەزگاکان و تەنانەت دادگاکانیش بە حیزبی کراون. وەڵاهی ئەوەلەن شەریعەت بەرقەرار نییە پیاوێک چوو بۆ لای ئیمامی عەلی، هەندێک کە فەرموون عومەری کوڕی عەبدولعەزیز، وتی ئیشی خۆت هەیە یان ئیشی میللەت؟ وتی نەوەڵڵا ئیشی میللەتم هەیە، قەندیلێکی لە لا بوو، کاتی خۆی ڕووناکایی قەندیل بوو، یەعنی هەندێک با بڵێین زەیتیان دادەنا، ئاگریان تێبەردەدا، ئاگرێکی بەردەوامی هەبوو لۆ ڕووناکەی بۆ نووسینی ئوموری خەڵک و ئەوەی بە شەو فووێکی لێ کرد کوژاندیەوە، گوتی قوربان لە تاریکایی چ بڵێم؟ وتی ئەتۆ مادام نەهاتووی بۆ ئیشی خەڵک، بۆ کاری خەڵک، دەبێ ئەو قەندیلە کە ئەو زەیتەی دەسووتێنی، دەبێ ئەو قەندیلەی بکوژێنمەوە، چونکە ئیشی شەخسیت هەیە، ئەگەر ئیشی حکومەتت هەبوایە ئەوە بۆ حکومەت دەسووتێ. یانی ئەگەر شەریعەتی خوا بەرقەرار بێ، ئەو کەسە زەمیر و ویژدان لە دڵیدا هەبێ، لە خودای گەورە بترسێ، نابی مافی گشتی خەڵک بۆ شەخسی خۆ و عائیلەی خۆی و حیزبی خۆی و خەڵکی خەواسی خۆی بەکار بێنی. ئەوە یەک. دووهەم لە هەموو دنیا یاسا هەیە. یاسا هەیە. سەیارەی سەیارەی میری، سەیارەی حکوومەت دەبێ بۆ ئیشی حکوومەت بەکار بێ. هەر کاتێک بۆ حیزبێک یان بۆ شەخسێک یان بۆ کەسێک بەکار هات لێپێچینەوە هەیە. ئێ کێ لێپێچینەوە لەوانە بکا؟ کەس لەوانە سەروەرتر نییە. ئەمانە بە دەسەڵاتی خۆیان خۆیان کردۆتە سەروەری ئەو خەڵکە و هیچ کەسێک ناتوانی پێیان بڵێ من این لک هذا کەس نییە پێیان بڵێ بۆ وات کرد کەس نییە پێیان بڵێ چۆن ئەوەت کرد لە تەلەڤزیۆنی لە کەناڵی پەیام ڕا تەحەداکەم ئەوڕۆ کەسێک بتوانێت ڕەخنە لە وەزعی بگری زۆر کەمە تاقە کەسێک نێوە ئەوڕۆ مقابلەتان کردبی بڵێ باشە سەرۆکی وەزیران دێتە سۆران سەرۆکی وەزیران سەرۆکی حکومەتە بۆچی دەبێت قوتابخانەکان لە دەوامکردن ڕابوەستن زانکۆ یانی زانکۆ لەو لەو مستەوای بێتە خوارێ یانی مامۆستای زانکۆ تەڵەبەی قوتابی زانکۆ بچن بۆ حەفلە و ئەوە چیە وەڵا سەرۆکی وەزیران تەشریفی هێناوە ئەگە بۆش ڕاگەیاندنی پارکێکی نیشتیمانی بە لە سۆران چەند خۆش بوو هەتا ئێستا پارکێکی نیشتیمان لێ نییە ئەگە بۆ ڕاگەیاندنی دەرەنجامی ئەو کارەساتە بوو کە باڵەخانەیەک لە سۆران سوتا مامۆستای زانکۆش تێدا سوتا 13 14 کەسی تێدا سوتا و ئاگریان تێبەر بوو ئامرازێک نەبوو کە خەڵک بچی دەربازیان کە سەریان هێنابوو دەرێت زەمان زەمانی تەلەفۆنە هاواریان دەکرد ئەی هاوار ڕزگارمان کەن کەسێک نەبوو ڕزگاریان بکە هەموویان خنکان و مردن لێ مامۆستای زانکۆ دڵت نایە تەماشای شکل و شێوەیان بکەی تا ئێستا دەرەنجامەکەشی ڕانەگەیەنرا خەڵک لە خوارێ ئەوها لا حول ولا قوة الا بالله تەماشای دەکرد ئیتر خەڵک یانی چاوەڕێی شتێکی شتی گەورە دەکە بۆ سۆران بۆ بۆ دەوروبەری بۆ جاداکانی بۆ کەندی کەرتی تەندروستی بۆ بۆ هەموو شت چاکانی کەچی ئەوانە دێن هەر خەریکی دانیشتن بە باشان و باڵی خۆیان بڵێن کاکە ئێمە ئەو هامان کرد ئێمە ئەومان کرد جادەمان دروست کرد بابە جادەکە ئیشی تۆ ئیشی حکومەتە حکومەت دروست کردووە واجبیشە دروستی بکە. باشە کاک دکتۆر ئەگەر ئەو لایەنە سیاسیانەی کە خۆیان بە لایەنی سەرەکی ئەزانن لە هەرێمی کوردستاندا ئەوا لایەنێکی سیاسی جەماوەرین چ پێویست ئەکا ئەو کاتە تۆ بێی زانکۆکان داخەیت و خوێندگاکان داخەیت و فەرمانگەکان داخەیت بۆ ئەوەی ئەم خەڵکە کۆبکەیتەوە بۆ بانگەشەیەکی خۆت ئایا هەر بەڕاستی پێت وایە ئەمانە جەماوەرین یان بۆچی زۆر و زەبر بەکارهێنن بۆ کۆکردنەوە و کۆکردنەوەی خەڵک و بەکارهێنانیان بۆ بانگەشە؟ دەزانین مەسەلەکە یعنی کە مرۆڤ هەستی کرد خەڵکی لەگەڵ نەماوە کە مرۆڤ هەستی کرد خەڵک ڕقی لێیانە کە مرۆڤ هەستی کرد ینی خەڵک کەیفی پێنایەن خۆشی ناوێن ئیتر لە پێش میدیای جیهانی شتێک دەخوا ئەویش کۆبوونەوەی زۆرە ئەو کۆبوونەوە زۆرانە کۆبوونەوە زۆرانە پیشانی دنیای دەرەوە و ئەمریکا و ئومەمی موتەحیدە و ئەوانە دەدەن کاکە ئێمە خەڵکمان لەگەرە ئەگەر تەزویریش بکەین بۆی تەزویرەکەیان تەزویریش بکەن تەزویرەکەیان. تێدا بزر ببێ ون ببێ نادیار بێ بڵێن ئەوەتا خەڵکی ئێمە باوەڕتان هەبێ خەڵکی ئەوان مەحدودە خەڵکی ئەوان دیاریکراوە لەناو شار و بازاڕیش دیارن یەعنی وایان لێ هاتووە شەرم دەکەن بچنە ناو خەڵک شەرم دەکەن بانگەشە بۆ خۆیان بکەن بەس کە ئەو شتە عامانە ئەو شتە گشتیانە بەکار دێنن چونکە دەسەڵاتیان لەبەر دەستیە منیش دەسەڵاتم لەبەر دەستی بی من ئەتوانم بە یەک ڕۆژی نەیاڵم دکتۆری تەواریش بینم لە حەفلەی بانگەشەی پێ بکەم لە ناچاری خۆی یەعنی ئەتوو کاتێک دامەزراندنت نەهێشت لە کەرتی تەندروستی موەزەفێک کە چەند ساڵە خوێندوویەتی تەخەڕوجی کردووە بێت لە نەخۆشخانە بە خۆبەخشی دەوام بکا پێشی ئیمزا بکەی ئەو دەوامەشت بۆ بە خزمەت حیساب نەبی بەڵێنیش بدەی داوای دامەزراندنیش نەکەی دەنگیش نەکەی یەکێکی دیکە کە دێت ئەتۆ دە ساڵە لێرە دەوام دەکەی بە خۆبەخشی یەکەک دێت یەک ڕۆژیش دەوامی نەکردووە و تەعینیش دەبێ و ناتوانی یەک قسەش بکەی خەڵک کە وای لێهات چی بکا کێ دەسەڵاتی هەیە یانی هەر کاتەک مرۆڤ زۆر بە دەسەڵات بوو دەبێ بیر لە دەسەڵاتی خوا بکاتەوە لەسەر خۆی کە خوا چەند بە دەسەڵاتە بە یەک لەحزەی هیچی نامینی کە پشتگیری جەماوەریت نەما زۆر خەتەرە خەڵکت لێ بوو بە دوژمن خەڵک ڕقی لێت بێ خەڵک شەوان خەون بەوە بینێ کە بەیانی هەڵسێتەوە داریان لەسەر بەردی نەمابیت. زۆر باشە دکتۆر پێویستە هاوڵاتیان لە ئێستادا کە ئەم بارودۆخە ئەبینن بە چاوی خۆیان و ئەم قۆرخکاری و هەروا ئەم پێشێلکاری و بەکارهێنانی بەکارهێنانی موڵکی گشتی بۆ بەرژەوەندی شەخسی و تایبەتی دەبینن بە تایبەت ئەوەی کە ئەمڕۆ لە ئیدارەی سۆراندا ڕوودەدات پێویستە هەڵوێستیان چۆن بێ بەرامبەر ئەم هەڵسوکەوت و هەروەها ئەم بەکارهێنانی موڵکی گشتیانە. سێ شت بکەن هاوڵاتیان باشە یەکەمین هەر کەس و ئەوڕۆکە فەیسبووکی هەیە ئەگەر نەوێری بە فەیسبووکی خۆی دەتوانانی فەیسبووکێک دانێ بە ناوی خۆی نەبی و ئەو شتە بڵاو بکاتەوە بڵێ خەڵکینە بۆ ڕای گشتی بۆ دەرەوە بە خەڵک بینی خەڵکینە ئەوە ئەو تەسەڕوفی ئەوانەیە ئەوە یەک دووهەم لە ڕۆژی ئینتیخاب و لە ڕۆژی هەڵبژاردن ئەگەر یازدەی 11 کرا و ئینشاڵڵا بێ بێ مشکلە دەبێ بچێ دەنگی خۆی بداتە کۆمەڵی دادگەری، لەبەر ئەوەی تاکە هێزێکە بە ئیزنی خوای گەورە کە بە غیرەت بێ، کە بە شەهامەت بێ، کە بتوانی بڵێتە ناحەق نا، کە ئەسڵ و ئەساسی هەبێ، کە سەرۆکێکی پتەوی هەبێ، باشی هەبێ بە ئیزنی خوای گەورە، مەقەڕاتی هەبێ، بتوانی دیفاع و بەرگری لەو خەڵکە بکا، نەترسێ لە دیفاع کردن، ئەوە دوو. سێهەمینیان ئەوەی ئەوەی پێی بکرێ ئەوەی بتوانی بە خەڵکی دۆست و برادەر و ئەوانەش ڕابگەینی ئەوڕۆ ناڕازیبوونێک دەرببڕێ بەرامبەر ئەو ئەو وەزعە مەسەلە تۆ لە بازاڕی دەڕۆی بڵێ تخوا ئەو حەقە بە 50 سەیارەی بێی لە هەولێر ڕابێی لێرە لە سەعات دوازدەی شەوێ بەولاوە ڕێگەی سۆران بگری و بڵێ لۆ خۆتان بەلای ئەولایدا بڕۆن و ئەو ڕێقە مەمنوعە و ئەو هەموو خەڵکەی بێت بێتە سەر ڕێگا و بڵێ تخوا ئاخر ئەوە نەتیجەی ئەوەی نییە کە لە خۆیان دەترسن چونکە خراپیان کردووە ئیمامی عومەر رضی اللە عنه بە تاقی تەنها لە سەحرا خەوتبوو وەفدێک هاتبوو سەردانی ئیمامی عومەر بکە گەڕا سوڕا وتی وەڵا لەوانەیە لە سەحرای بی چوو فەرمووی ئای عومەر ڕەحمەتی خوات لێ بی لەبەرئەوەی عەدالەتت کرد نیمتە خەوتوی ئەلێرە خەوتوی بەبێ حیمایە بەبێ هەموو کەس بەشەر کە عەدالەتی کرد کە دادپەروەری دادپەرەرانە جولاوە کە خەڵک لێی ڕازی بوو چ پێویستی بەو هەموو حیمایە و پارە سەرف کردن و بە شیدەت کردنی ئەمنیەت و خەڵکی لە دایرەکان بینی کۆبکایتەوە هەتاوەکو خەڵکت بۆ کۆبێتەوە و ئەگەر ئەو پارەی دەیدەیتە وڵاتان بۆی دیفاعت لێ بکەن بیدە میللەتی خۆت میللەتی خۆت یەکەم خوا دیفاعت لێ دەکە جل جلال دووەمیش ئەو میللەتە دیفاعت لێ دەکا بە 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 نینۆکی خۆی بە ددانی خۆی دەتگری نایەڵی هیچت بەسەر بێ بەڵام ئەوانە وەکو بڵێی بۆ ماوەیەکی کورت هاتبن دەستە گوڵی خۆیان لێ دەن و بڕۆن لە خارج بیخۆن بەخوا لەوێش نایخۆن چونکە مردنیان لە دوایە چونکە لە لە نزیکترین کاتا دەمرن و هەمووی بەجێ دێرن لە بۆ خەڵکی دیکە و نایان هێشت میللەتیش ئیسراحەت کە و خۆشیان نەفسیان مرتاح نین. کاک تۆر لە کۆتاییا ئەو ئایەتە بیر خۆما هێنمەوە و بیر بینەران و بیسەرانیش حەزەکەم پەیامی خۆت بگەیەنی ان اللە لا یغیر بقوم حتی ان اللە لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسهم ئێمە هیچ گۆڕانکاریەکمان پێ ناکرێ گەر لە خۆمانەوە دەست پێ نەکەین حەزەکەم کۆتا پەیامی خۆت لێرەوە بگەیەنی لە پەیامی ڕۆژەوە و کۆتایی بە تەوەرەکە بێنین. ئایەتی قورئانی پیرۆز کە خوای گەورە فەرمی ان اللە لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسهم خوای گەورە حاڵی هیچ میللەتێک باش ناکا هەتا بۆ خۆیان هەوڵ نەدەن چکە ومن جاهد فانما یجاهد لنفسه هەر کەس بۆ خۆی ئیش دەکا هەر جوهدێک بکەی بۆ خۆتە بۆ خۆتە ئێستا تۆ هەر ناڕەزایەک دەربڕی بچی دەنگ بدەی بۆ خۆتە وکلهم آتیه یوم القیامە فردا بە تاقی تەنی دەچێ پێش خوای گەورە وتعاونوا علی البر والتقوی تطبیق کردووە کە خوای گەورە فەرمی یارمەتیەک دەن لەسەر چاکە، بۆ گەڕانەوەی عەدالەت، بۆ دانانی پیاوانێک کەوا بە دڵسۆزی هاتوونەتە مەیدان بە ئیزنی خوای گەورە و نیەتیان تەنها بۆ خوای گەورەیە ان شاء اللە ئەچنە بەغدا دیفاع لە ئێوە بکەن بۆ هاوتا کردنی مووچەکانتان بۆ هاوتا کردنی ئەو ماف و شایستە داراییانەی کە لە بانقەکان وەرەگیرێ لە پێشینەکان و هەموو ئەو شتانەی کە لە عێراق هەیە بۆ گەڕانەوەی ئەو مافە خوراوانە و ئەو 40 50 مووچەی کە بڕیویانە و ئێستاش هێشتا ئەیبڕن لە مووچەیەک کە مووچەکەشیان نەداوە دەڵێ لێشت دەبڕین یانی شتی وا لە دنیایا نییە پێغەمبەریش دەفەرمێ صلی اللە علیە وسلم ئاوهای فەرم کرد پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی المؤمن للمؤمن کالبنیان یشد بعضه بعضا ئیماندار بۆ ئیماندار وەکو کەرپوچەکانی دیوار یەکتری دەبەستنەوە ئێوە ئەگەر پشتی ئێمە بەردەن ئێمە پشتی یەکتریمان گرتووە، بەڵام لەوانەیە بینایەکی زۆر بەهێزمان پێ دروست نەبێ، دوایی ئێوە گلەیی لە ئێمە نەکەن، گلەیی لە خۆتان بکەن، ولوموا انفسکم، خوای گەورە لە قیامەتێ بە کافرەکان دەڵێ، بە خەڵکی بێ هەڵوێست دەرێ، بە خەڵکێک دەڵێ کە زانیوە ئیسلام و دین حەقە خوا حەقە، خوا فەرمی لۆمەی خۆتان بکەن لۆمەی مە نەکەن، ئەمن ناعەدالەتیم بەرامبەر ئێوە نەکردوە، وما ظلمونا ولکن کانوا انفسهم یظلمون، خۆتان ستەم لە خۆتان دەکەن، ستەم لە خۆتان مەکەن، بەدوای ستەمکاران مەکەون، بەدوای مرۆڤی نادادپەروەر نەکەون، بەدوای پشتی کۆمەڵی دادگەری بگرن، نەک نەکەوێ، نەک زەعیف لاواز نەبێ، بۆی بچێتە قیمە بە ئیزنی خوای گەورە لەو ئینتیخابە و ئینتیخابێکی دیکە، خوای رب العالمین سام و هەیبەتێکمان پێ ببەخشێ کە بتوانین بە هەموو خراپێک برێن نەخێر بۆ ئەو شتە و دەبێ حوکمی قورئانی پیرۆز تەتبیق بێ نەک یاساکانی کە بە خۆتان دەری دەکەن و یان ئەو ڕێنمایانەی ئێوە دەری دەکەن دوور لە یاسا هەموو یاساکانی دونیا. بەڵێ سوپاس بۆ دکتۆر ئەحمەد سۆفی بانگخواز کە لەم تەورە لەگەڵمانا بووی سوپاست دەکەین دەست سوپاست خۆش دەکەین بێت. کاک دکتۆر.